لواشنگتونی پێتەخت و لە زانکۆی ئەمریکی کە بە یەکێک لە زانکۆ گرینگەکانی ئەمریکا و جیهان دەناسرێ، لە کۆڕێکدا لەژێر ناوی گفتوگۆ لەسەر بنیادنانی دەوڵەت و ناسنامەی نەتەوەیی، بەیان سامی عەبدوڕەحمان نوێنەری حکومەتی هەرێمی کوردستان لە ئەمریکا و پرۆفسۆر دکتۆر کیت داردین مامۆستای یاسای نێودەوڵەتی لەو زانکۆیە، پێکەوە پرسەکانی گرێدراو بە کوردستانیان بۆ قوتابیەکان و ئامادەبووان شی کردەوە. ئەم کۆبنەوانە لە زانکۆیەکانی ئەمریکا زۆر زۆر گرنگن بۆ حکومەتی هەرێم. من وەک نوێنەری حکومەتی هەرێم ساڵانە سەردانی زۆر زانکۆیەکان دەکەم لە واشنگتن و لە شارەکانی تریش. بۆ نمونە هەفتەیەک لە پێش لە زانکۆی کالیفۆرنیا لە بارکلی بووم، بەرکلی ئەوە زانکۆیەکی زۆر گەورە و مەشهورە لە ئەمریکا. ئەم هەفتەیە لێرمە لە زانکۆی ئەمریکی لە واشنگتن. بەڕێی من قسەکردن لەگەڵ گەنجانی ئەمریکی زۆر زۆر گرنگە، خاستە نەوانەی کە ئینترستیان هەیە لە بواری عێلاقاتی نێودەوڵەتی یا ئیشی دیپلۆماسی. بۆیە بۆ ئێمە زۆر زۆر گرنگە کە پەیوەندیمان هەبێ و کە چیرۆکی کوردستان و کێشەکان و ئایندەی کوردستان بۆیان باس بکەین. کانی غلام بەڕێوەبەری تۆڕی زانیاری کوردی ئەمریکی، کۆبوونەوەی لەو جۆرە بە قازانجی پێشخستنی دۆزی کوردستان لێک دەداتەوە. لازمە کورد بخۆ دەردی خۆ بینن زمان، کورد بخۆ زەلالیە چێکن. تشتێکی خۆش بوو، گەلێک سوال جی هەبوون و بەیانخان خۆش بەرسیدا. مەسەلا کوردا لازمە ناو نەتەوی بێزانین کورد بی تشتی هەر جی تینن زمان. بەشی نێونەتەوەی زانکۆی ئەمریکی و بورسیەی مستەفا بارزانی بۆ توێژینەوەی جیهانی دەربارەی کورد لە زانکۆی ئەمریکی واشنگتۆن و نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستان لە ئەمریکا پێکهێنەرانی کۆبوونەوەکە بوون کە بە شێوەیەکی بەرچاو خوێندکارانی ئەو زانکۆیە لە وڵاتانی جۆربەجۆری دنیاوە بەشداری قسە و باسەکانیان کرد، سەبارەت بە ڕۆڵی پێشمەرگە لە شەڕی تیرۆر ڕفراندۆمی سەربەخۆیی ساڵی 2017 لە هەرێمی کوردستان و بایەخی چارەسەرکردنی پرسی کورد بۆ سەقامگیری لە نێوچەکە و پێویستی درێژەی پشتیوانی نێودەوڵەتی لە کوردستان، پرسیار و ڕوانگەکانی ئەو قوتابیانە و ئامادەبووانی لە خۆ دەگرت. مستر کورد، کوردستان تی وی، واشنگتن.